مەرحەبا ئەلو توانێت کاک فەریدون قسە بکەین هەلو جان کاک فەریدون چۆنی جان دەڵێم سڵاو ڕێز چۆنی هەلو جانی من ئەمن ناوم قادر تۆ نادر چۆنی باشی شکور ئەحواڵێ سپاس ڕێزتەیە فەرموو کاک قادر من لە ڕۆژنامە نووسێکم لە سوید لە بۆ کات هەیە هەندە قسە بکەین فەرموو جان فەرموو. وەڵایی ئەمن کۆن لەو نەوەیەم کاک فەریدون کە لە حەفتا و هەشتاکان ئێوە خەڵکتان پەروەردە دەکرد بە فکرێکی کۆمەڵا بەڵێ جان. ئەوجا کاریگەری مەسە تو بە خۆت یەکێک لە ئەوەکانیان بووی ئێوە زۆر خەڵکتان فێرە مەسەلەن دژە ماڵی بارزانی کرد بە خۆت دەزانی ئەو مەدوا بوو بەڵام ئێستا هەست پێ دەکەین 180 پلە هەرگەڕایەوە باشە ئەنی وەکو پرسیارێکی ڕۆژنامەگەری لێرە تۆ ئێوە خەڵکێکی زۆرتان بە شەهیدکردن لە شەڕ لەگەر پارتی و قیادەی موقت و پەروەردەکردنێک کە ماڵی بارزانانی وان ئەمە نامەوێت دووبارەی بکەمەوە من ناڵێم بەو هەناسە بەردەوام بن بەڵام هەست پێ ناکەی یەعنی ئێس ئەوەی ئەو سێ ئەو قسانەی ئێستا دەیکەی کە دەچێ لای کاک مەسعود وەڵایی ئەمن لەکنەوی بەس فێرە کورد و کوردستان دەبم پێچەوانەی هەموو ئاراء و بۆچوونەکانی پێشتانە. تۆ بەڕاستی نازانم سەر بە کێیت و کێیت و ئەمانە بەڵام ناشزانم تۆ ڕۆژنامەنووسی هەر شتێکی بەڵام هەر شتێکی هەر بۆ ڕوونەکەمەوە بەڵێ ئێمە تەبیعیە ئەو دەنگە تەسجیل بکەم وەنیە کاک فەریدون لەبەرئەوەی پێت دەڵێ پێتم گوتی ڕۆژنامە نووسم ئەمن دەشتوانی بپرسی یانی ئەم کەسێکم بە گفتوگۆ لەگە دەکەم ئێمە جیلە چین قوربانی عەقڵیەتی ئێوەین وەنیە من نازانم تۆ چ جیلێکی چونکە جیل هەیە نامەسئولە جیل هەیە تەسجیلیەکەی یا تەسجیلی ناکەی من ڕێگە پێ نایەم چونکە سوالم لێکەی بۆ شە بۆ ڕوونەکەمەوە ئێ بەس من پێت ئەگەر دەڵێم تەسجیلیشی ڕۆژنامە کەی نووس دوایی لەوانەیە من دەعوایەک لەسەر قەیدەکەم. باشە باش بەس ئەتو بۆ دەترسی لەوەی کە ئەتو ئەمن پێت دەڵێم من ڕۆژنامە بڕۆ نووسم دایخە گفت کاکە گفتوگو دایخە من من لە پیاوی وەکو تۆ ناترسم ئەی ئەی من لە هەموو ژیانما پیاوێکی فیداکار بووم ئەوەی من ئەلو. کوردستان بە خەڵکی وەکو تۆ ناکرێ لەبەرئەوە لە من لە پیاوی وەکو تۆ ناترسم. ئێ باشە من پرسیارت لێ دەکەین لە چ لە چ پاشەکش. تۆ پرسیارێکە یا بێ ئەدەبیەکەی ئەڵێی تەسجیلی کەم. ئێ بۆ بێ ئەدەبیە کاکە ڕێز بگرە بە قوربان سەیری خۆت مەکە بە تەمەنی یعنی بێ ئەدەبیەکە لە چدایە من پێ دەڵێم تەسجیلی کەم ڕۆژنامەنووسم ڕۆژنامەنووس بووە. قسە بکاتن بڵێ تەسجیل ناکەم. ئەوە ئوسوڵی ڕۆژنامەنووسیە یا ئوسوڵی ئیستخباراتی ئەوەی تۆ ئەیکەی نازانم سەر بە چ ئیستیخباراتێکی تۆ ئەتەوێ ئەوە کەی. کا براکەم واز لەو ئوسلوبە بێنە هەر یەکەمان باگراوندی خۆمان هەیە هەموو کەس دەزانێ فەریدون عەبدولقادر چ باگراوندێکی پێویست ناکا من حەزم لەو ئوسلوبە نیە من پرسیاری ڕۆژنامەنووسی لێ ئەکەم ئێوە جیلەکتان فەوتان بە دژایەت.